سڵاو لە هەموو هاوڕێیانی بەخێوکەری باڵندە چای هەمووتان ماچەکەم بابەتی ئەم ڕۆمانوک و بەڵێنمان پیابوون ئەوەیە کە زۆر جار ئەی بیستین ڕۆژانەی خوێنینەوە کە زۆر جار باسیەوە ئاکرێ خەڵک باڵندە ئەفرۆشی یادای ئەنێ ئەڵێ بە شەرتی ینی بە مەرجی بەرهەمێنان ینی بە شەرتی ئینتاج بەڕێزانەوەی کە گرنگە ئەم ڕێمە باسی کەین ئەوەیە ئەوەی کە ئێمە ئەیزانین و ئەوەی کە بەخێوکەری ڕاستەقینەیە و کە باڵندەی بەخێو کردووە و ئەیزانێت لە فەرهەنگی بەخێوکردنی باڵندەیە شتێک نییە بە ناوی باڵندە بە شەرتی ئینتاج یعنی ئەمە شتێکە نییە وجودی نییە ینی بە هیچ شێوەیە بوونی نییە ینی لە هیچ شوێنێک لە هیچ شوێنێکە یعنی تۆ کابرا بێچوێک داهاتێ بۆ نمونەم ساڵ 2010 تەیری پێ ئەفرۆشێت تەیری لێ ئەکڕیت بە هیچ شێوەیەک شتێک نییە ناوی ئینتاج بێت 2017 شتێک نییە ناوی ئینتاج بێت تۆ لێی بکڕی و بداتێ بڵێ من ئەم تەیرانە تەیەمێ بە شەرتێک ئەدەمێ ئینتاجی هەبێت یعنی ئێمە خۆمان بەخێوکەرین مومە زۆر جا باسمان کردووە 250 300 بێچوومان گرتووە ساڵانە بەرەو سەروتر زیاتر ئێمە باسمان کردووە ئێمە بە ساڵی 2014 من 750 ئەڵقەم کردووەتە قاچی بێچووی خۆمەوە بەڵام ئەم بێچوانە لە خوا زیاتر هیچ کەسێکی کە نازانن لە ناوەوە ئێمە خۆمان بێچووی خۆمان هەبووە بەرهەمی لای خۆمان بووە نەمانتوانی ئینتاجی لێ بگرین هۆکار زۆر زۆرە بۆ ئەمە کە لە ناوەیە لەوانەیە لە مرۆڤیشا ئەوە هەیە کە خوا مرۆڤیش دروستەکات زۆر مرۆڤەیە چ پیاو بێت چ ژن بێ پیاو مناڵی نابێ ئێمەی بیسین ژن مناڵی نابێ ئەمە زۆر زۆر شتێکی دیارە کەس ناتوانێت ئینکاری لێ بکات باڵندەش ئێمە لای خۆمان لای خۆمان ئەیبینین هێلکەی کردووە بێچووی هەبووە بێچووی لە بەردەما بووە بیاومانە بە خەڵکی کە لەوانەیە نەیتوانی بێت بە ساڵێکیش بێچووی لێ بگیرێت کە ئەمیش هۆکاری زۆر زۆری هەیە یعنی هۆکار زۆر زۆر هەیە بۆ ئەوەی کە هیچ کەسێک لە دنیا نەتوانێت بڵێت من ئەم باڵندەیە بە شەرتی ئینتاج ئەفرۆشم یا بە شەرتی ئینتاج بی بە یەکێک ئەمە شتێکە نییە ینی بوو کوتمان بۆچی نییە لەبەرەوەی یەکەم کوتمان بۆ نمونە من ئەمە بەخێوکەری professional یا بەخێوکەرێکی ڕاستەقینە کاتێک بڕیارە ئەڵێ ئەم ساڵ من دە جووت تەیر جووت ئەەکەم ئەم کەسا بێ بەلایانی کەمەوە پێنج مێ چوار مێی زیایی هەیە لەگەڵ چەند نێریکی تەمان بە وێنەی تێرەکانی بخینە سەر بۆی دەموچای خۆمان نەبێت سیرەکەی لەو دەجووتە لەوانەیە شەش جووتیان تۆ ئینتاجی لێ بگری حوتیان لێ بگری هۆکار و کوتمان زۆر زۆرە ئەگەر تەیرەکە بێچووی ئەو ساڵە بێت بۆ نمونە ئێمە گەر باسی بێچووی 2018 بکەین لەوانەیە هۆکار زۆر زۆر هەبێت لە ناوەوە ینی کۆمەڵێک کێشەی هەبێت کە ئێمە نایزانین کێشەی لەوانەیە هۆرمۆنی هەبێت کێشەی جیناتی هەبێت کێشەی بڵین بۆماوەیی هەبێت لە ڕێگەی جووتکردنەوە کە هەبێت کە ئەم تەیرە نەتوانرێ یاخود ماوەی ساڵێک یا زیاتری بوێت کە حاضر ببێ بۆ جووتکردن یاخود ئێمە هەموو جارێ باسی ئەومان کردووە کە ئەڵێین هۆکاری سەرەکی هەموو تەیرێک کە بتوانی بەخێویکیت و سوودی لێ ببینی سێ شتە، خۆراک لەگەڵ ڕووناکی لەگەڵ پلەی گەرما، 100% هەموو بەخێوکەرێک هەمان خۆراک نایە بە باڵندەکانی، هەمان ڕووناکی بۆ دابین ناکا، هەمان پلەی گەرمی ناتوانێ بۆ دابین کا. تۆ کاتێک جووتێک ئەگوێزیتەوە هێلکەیان هەیە بێچویان هەیە تۆ ئەیگوێزیتەوە بۆ شوێنیگە تەنانەت لە ناو ماڵێکیشا ئەیگوێزیتەوە لە ژوورێ بۆ ژوورێک گۆڕانکاری ڕۆئەیات ئەم گۆڕانکاریە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم تەیرە گۆڕانکاری لە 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 با ئێمە بڵین لە هۆرمۆن یا لە هۆرمۆنی لەشیا دروست دەبێت کە هۆکاری ئەو لەوانەیە بێتە هۆی تا ساڵێک ئەم تەیرە بەرهەمی لێ نەگیرێت بۆچی لەبەری وکوتمان هۆکار گۆڕانکاری ڕوئەیات ئیتر ئەمە تۆ چۆن ئەم تەیرە ئەفرۆشیت بە شەرتی جووتبوون یا بە شەرتی ئینتاجی یانی ئێمە ئەڵین ئینتاج ئەمە شتێکە 100% و کوتمان لە هیچ فەرهەنگێکی جیهانە وجودی نییە لە بەخێوکردنی باڵندە یاخو بڵین لە قاموسی دنیا وجودی نییە یعنی بوونی نییە تۆ شتێک بڵێ من تیر ئەفرۆشم تەنانەت ئێمە ڕێزمانەیە ئێمە چاوی هەموو برادرانە ماچەکەین هەموو هاوڕێ و برای یەکترین بەڵام ئەمە تەنها بۆ ئەوەیە تۆ شتەکە ساغی بکەیتەوە کابرا درۆ لەگەڵا ناکە ئێمە خوانە خواستە ناڵین کابرا درۆکە نەخێر کابرا لەوانەیە 100%یش ڕاست کات لای خۆی بەرهەمی هەبووە بەرهەمی لێگرتووە بەڵام ئەمە مانای ئەوە نییە لای تۆ بەرهەمی هەبێت ینی مانای ئەوە نییە تۆ بیبیت لای خۆ بە تایبەتی دوای مانگێک دوومان بەرهەمی لێ بگری مەبەستمان ئەوەش نییە کە ئێماڵین ئەم تەیرە کە بەرهەمی لێ گیراوە یەکێکی کەی بایترا تا هەتایە بەرهەمی لێ ناگرێت نەخێر ئەمەی کە تۆ ئەیبیت کاتی ئەوێت، پێویستی بە خزمەتە، یانی تۆ ئەبێت لە سفرەوە دەست پێ بکەیتەوە، یانی لەوانەیە ماوەیەکی شەش مانگ، حەو مانگ، هەشت مانگ بوێت، بە مەرجێک گەر بە شێوەیەکی زانستیانە تۆ تەیرەکان بەخێو بکەیت. لەبەر ئەوە شتێک نییە لە دنیا ئەم شتە وجودی نییە، یانی هیوادارم بەخێوکەری کورد، بەخێوکەری باڵندە لە کوردستان ئەمە تێبگەن، شتێک نییە لە دنیا بە ناوی تەیرێ بیفرۆشی بڵێی ئینتاجییە، ئەمە وجودی نییە، یانی نییە بە هیچ شێوەیەک، لەبەر هۆکار زۆر زۆرە، ئێمە چەند خاڵێکمان باس کرد، وەکو وتمان ئەوەیە تۆ کە تەیرێک ئەیکڕیت ئەبێ خۆت شارەزایی هەبێ، سەیری ناوسکی ئەکەی، سەیری تەمەنی ئەکەی ئەگەر ئەڵقەی لە قاچا بێت، یانی مەعقول نییە من تەیرێک کە بەخێوکەر بم بچم بیبینم 2016 بێت یا 2017 بێت پرسیاری ئەوە بکەم بڵێم ئەم تەیرە ئینتاجیە یان نا، بە ناوسکیا دەرەکەوێ بە کۆئەندامی زاوزێ بڵێین کۆمیا دەر ئەکەوێت سەیری بکەی بە سنگ تیژی نەبێت کۆمەڵێک کێشەی نەبێت ئەم تەیرەی تر کێشەی نابێ و بێ بیبەی تۆ بۆ لای خۆتی تر ناکرێت تۆ گلەی لە کابرا بکەی بڵێ وەڵایی ئەم تەیرەم لە لای فڵان کەس کڕیوە بە شەرتی ئینتاج یاومێتێ و یعنی ئەوەی کە ئەداتێ بە شەرتی ئینتاج وەکو وتم ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە ئەوەشی کە ئەیکڕێت بە شەرتی ئینتاج بە هەمان شێوە هەر ئەکەوێتە هەمان هەڵەوە چکە وەکو وتم باڵندە شتێک نییە ئێمە بڵێین ئەوەنەی بیبەیتەوە وەکو شتێکی معەلە بێت سەری هەڵبچڕیت و بیخۆی یان ئەوە بێت نەخێر ئەبێ هیلاک بی پێوەی ئەبێ خزمەتی بکەی ئەبێ ڕای بێنی لەگەڵ خۆتا ئەبێ لە سەتاسەد باری تەندروستی تەواو بێت تولەک نەبێت کێشەی ناوەی نەبێت ڕیخۆڵەکانی نەبێت ئەمانە هەموو یۆکارە من ئەتوانم ئەوەنە بڵێم من کاتێک ئەچم لای بەخێوکەرێک تەیر ئەکڕم سەیری شوێنەکەی یەکەم سەیری تێرەکان یەکەم بەگشتی ئەمە ئەتوانم من بڕیار بم تا چ ڕادەیەک ئەم کابرایە بەخێوکەرێکی باشە تا چ ڕادێک سوود لە باڵندەکانی بینم یا نابینم ئەمانە ئەتوانی بەڕێ بەخێوکەر بیکا بەڵام من بێمە سەر ئەوەی بڵێم وەڵایی من ئەم تەیرە ئەکڕم بە شەرتی ئینتاج ئەمە بەڕاستی هەڵەیەکی زۆر زۆر گەورەیە لە بەخێوکردنی باڵندە ئەمەی تیا نییە بەخێوکەر خۆی ئەبێ بیزانێ لە هەموو جیهانا بەڕێزان باڵندە هەتا تەمەنی کەم بێت گرانترێکە لە هەموو ئەوروپا تەیرێک 2018 نرخی زۆر زۆر گرانترێکە لە تەیرێکە بەرهەمی 2017 بێ بۆ لەبەرەوەڵێ ئەم 2017 بەرهەمی لێ گیراوە بڵێن ئینتاجی یاوە بەڵام ئەمەی تریانشتە ئینتاجی نایاوە لای تۆ مەسەن ساڵێ زیاترە توانی ئینتاجی لێ بگریت ئەمە ئەمە فکرەکەی بەڵام لەلای خۆمان بە پێچەوانەوە کەس گوێ نایەتە ئەو شتانە ئەو بەس بیر لەوە ئەکاتەوە من تەیرێکم هەیە بە شەرت تەبەن تۆ کاتێ من تەیرێک جووتێ تەیرێم بە یەکێ بە شەرتی ئینتاج کەوتم بە شەرتی ئینتاج ئەو کەسە حەقی خۆیەتی دوای ساڵێکیش بۆم بێنێتەوە کە لەوانەیە هەڵەکە لە خۆیەوە بێت نەیزانی بێ بەخێوی بکە نەی خواردنی خراپی یابێتێ خواردنێکی هەرزانی یابێتێ خواردنێکی یابێتێ بەسەر چوو بێت خواردنێکی یابێتێ کەس نەزانێت چییە بەس هەرزنی یابێتێ بۆ نمونەگەن ئەو تەیرە کۆمەڵێ جۆری دانەوێڵە بخوات تۆ بخوات لەوانەیە لە ژیانە خواردنی تەواوکەری نابێتێ لەوانەیە بیباتە شوێنێک هەڕەمەکی فڕێ باتە ناو کۆمەڵە تەیری نەخۆشەوە تێرەکە نەخۆش بکەوێت کۆئەندامی زاوزیان تووشی کێشە بێ ڕیخۆڵیان تووشی کێشە بێ کامویە کارم تێرە جوود ینی ناڵین جوود ناوێنی بەرهەمی نابێت لەوانەیە تولە بکات لەوانەیە تولەکی نەوەستێت یعنی ئەمانە هەمووی کێشەیەکە دروست دەبێت لەبەر ئەوە ئەوەی کە تیر ئەکرارە من بە شەرتی جوود ئینتاجێک کڕم ئەو مەبەستی ئەوەیە زیاتر مەبەستی ئەوەیە کە ئەو پارەی کە پیا بە زووترین کات بیبات ئینتاجی لێ بگرێت کابراش کە ئەیفرۆشێت لەوانەیە خۆشی متەئەکید نەبێ بگی سۆران جەمالە ڕاستە بەڵام سۆران جەمال کێیە سۆران جەمال تەیر لای خۆ ئینتاجی کردو کێڵە لایکی کە ئینتاجەکە کێڵ ئەوەی کە ئیبا بە شێوەیەکی ڕاست ڕاست و تەندروست بەخێوی ئەکات پەروەردەی ئەکات بڵین پلەی گەرمای بۆ دابین ئەکات وکو پێویستی ئابا بڵین ڕووناکی بۆ دابین ئەکات خۆراکی بۆ دابین ئەکات ئەمە کە گۆڕانکاری ڕۆیا گۆڕانکاری تەواوەتی لە بەشی بڵین ئەندامەکانی ناوە ڕوئەیە لە هۆرمۆناتیان ڕوئەیات کە ئەبێتە هۆکاری ئەوەی ئەم تەیرە دواکەوێت لە جووتکردن کاتی بوێ لەوانەیە بۆشی نێتەوە تایم لەبەر ئەوەی کە خواردنی باشی نایەتێت خواردنی پێی وەکو پێویست نایەتێ خواردنی تەندروستی نایەتێت دوایی کابرا دوای شەش مانگ بۆ تێنێتەوە تێرەکە لەوانەیە لاواز بوو بێت لەوانەیە نەخۆش کەوت بێت لەوانەیە کێشەی ڕیخۆڵی هەبێت بە تۆڵێ ئەڵێ وەڵام من ئەم تێرم لە تۆ بردووە بە شەرتی ئینتاج بۆ ئینتاجی نەبووە دوایی ئەوەشی کە ئیفرۆشێت من بەڕئی من بەڕئی من وکو ڕئی خۆم ئەو کەسەی سومعەی خۆی بەلاو من لەوانەیە لە سەرەتا ئەو قسەیە متبێ لە کوردستان وکو ئەوەی کە وکو بەخێوکە کە متەئەکید مەم تەیرە ئینتاجی هەیە یابێتم بە برادەرێک کە ئەمە ئینتاجیە بۆچی لەبەرەوەی وتومە ئەویش وکو خۆم بەخێوی ئەکات بەڵام لە دواییە بۆم دەرکەوتووە کە ئەم شتە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە ئەویش حەقی خۆیەتی تۆش حەقی خۆتە کە لەو کاتا بڵێ من بە شەرتی ئینتاج نایفرۆشم ئەمە تەیرەکانە تۆ ئەگەر لە تەیر ئەزانی خۆت سەیری کە وەکو وتم من ئەگەر بەخێوکەر بم ئەگە بەخێوکەر بم ئەبێ بزانم چ تەیرێکە کڕم ئەبزا بێ بزانم چی هەڵەبژێرم بە داخێکی زۆریشەوە ئێمە زۆر جا باسی ئەومان کردو ئێمە لە کوردستان سەیرکی کە یەکێک گوێ دەیەوێت تێر بکڕێت سەیرکا دوو کەسی لەگەڵ خۆیان هێناوە بۆی سەیر کات زۆر جار ئێمە بینیومانە تێرەکان زۆر شایانی ئەوە بووە کە بیبا بەڵام ئەوەی کە لەگەڵیا بووە لەبەرەوەی ئەو بەدڵی نەبووە نەیبردووە لەبەرەوە بەڕێزان کاتێک کە تۆ بڕیارەی کە تەیر بەخێوکەی پێویستە خۆت کۆمەڵێ شتێ بیزانیت پێویستە ئاستی ڕۆشنبیری خۆت بگەینیتە ئاستێک کە بزانی چ تەیرێک ئەکڕیت چ تەیرێک لەگەڵ ئارەزوو زەوقی تۆ ئەگونجێت لاموی کێشەتریش ئەوەیە ئەمڕۆ تەیرێک بۆ نمونە جووتە تەیر نرخەکەی 100 دلارە ئەمڕۆ 100 دلارە ئەو لە لای تۆ ئیبا تۆ بە شەرت ئەیتی ئەو کاتێک ئەگا وای ئەیەنێتەوە بۆ تۆلانەیە و تەیرە 20 هزاریش نەکا 25 هزاریش نەکا ئەگەر بەو مستەوای خۆشی بۆ بێنێتەوە یعنی کە چۆن ناوتەتی ئاوا بێت چونکە خۆتان ئەزان لە کوردستان بەخێوکردنی باڵندە خۆتان هەمومان ئەزانین چۆن چونێ لەگەڵ ڕێز و خۆشەویستیمە هەمووی بەیەکەوە یەک جۆر ڕاگرێ هەمووشی بەیەکەوە کاتێک کە پارە ناکا ئەیفرۆشێ کە ئەمەش یەکێکە لە کێشەکان لەبەرەوە یەک خاڵی کەش هەیە کە ئێمە زۆر جار یەک شتی سیر ئەبیستین بەڕاستی من زۆر جار بەلامەوە سەیرە بەلامەوە یعنی سرم ئەسوڕمێت زۆر جار ژنم شتە نووسم کاتێک کە ئیبینی بەرهەمێک دانرێت بەرهەمێکی خۆراکێک یعنی تۆ حسابی ئەو بکە باڵندە لەوانەیە 30 جۆر خواردنی تەواوکەری ئەوێت سەیرەکەی لە شوێنێک یەکێک بەرهەمێک دائەنێت لە خۆیەوە کابرایەک برادەرێک لە هەولێر وەڵێ وەڵا کاکە ئێمە لە هەولێر بێبەشین لێی یا لە سلێمانی ئەڵێ ئێمە بێبەشین لێی ئەخە تۆ لە چی بێبەشی بەڕێزم تۆ لە شتێ بێبەشی کە نازانی چییە کە شتێک کە ئەسڵەن لەبەرەوەی سۆران جەمال بۆ نمونە ئەڵێ ئەمە شتێکی باشە ئیتر تەواو تۆ بێبەشی لێی ئەمە وانییە یعنی شەرت نییە هەموو شتێکی ئەوە نییە تۆ بی بە باڵندەکانێ تۆ کە یەکێ هیچ کەسێکیش ئێمە زۆر جاوتمانە کەس بە دوی خۆی ناڵێت ترشە لەوانەیە کابراش ئەو کە ئەو قسەیەکا بیستبێتی لەوانەیە بیستبێتی ئەمە شتێکی باشە یا شتێکی دەرەجە یەکە یا شتێکە وایە بەڵام وانە ئێمە هەموو جارێ باسی ئەومان کردووە ئەزمون زۆر زۆر گرنگە بە دەردێکی عەرەبی ئەڵێ لە اسأل المجرب ولا تسأل الحكيم تسأل الحكيم ئەڵێ تۆ لە یەکێ پرسە تاقیکردنەوەی هەبێ نەک لە یەکێکە دکتۆر بێت چکە تاقی ئەوەی تاقیکردنەوەی هەیە زیاتر ئەو شتانە ئەزانێت ئەم شتانە وانە زۆر زۆر هەڵەیە شتی زۆر زۆر باشەیە لە هەموو شارەکان بەس ئەوەنەیە بەخێوکەر خۆی بتوانێت بگەڕێت یعنی ئەمە ناکرێت من هەرچیەکە بێ بە قسەی ئەم و ئەو بکەم فلانکە زووتی ئەمە باشە فلانکە زووتی ئەوە خراپە نەخێر ئەمە ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە کە لە کوردستان ئێمە بەداخێکی زۆرەوە ئیڵین کە بە مەرجێک لە یەکەم ڕۆژەوە هاتینەتەوە ئێمە نەماویستوە دژایەتی کەس کەین و قەتیش نایکەین و نە ڕقیشمان لە کەسە بەس ئەوەنە ئێمە ناگونجێنەکە کەسانێکا دەستی خەڵک ببڕن یا فێڵ لە خەڵک بکەن یا دوور لە ڕووتان درۆ لەگەڵ خەڵکا بکەن بۆیە ئێمە دایمە ڕاست هەوڵین ڕاستی بە هەموو بەخێوکەران بڵین شتیان لێ نەشارینەوە لە ڕێگەی ئەزمموی خۆمانەوە قسە بکەین بۆیە زۆر جا زۆر کەسێ دژایەتی ئێماکە وازان ئێمە مەبەستمان خەڵکی کەیە نەخێر ئێمە بە گشتی قساکەین و کوتمان ڕێزمانەیە بۆ هەموو کەسێک ئێمە ئەمانەوێت ئەم دیاردە ناشرینە بەڕاستی دیاردەیەکی ناشرین و هەڵەیە کە لە ناو کوردا هەیە باڵندە ناکڕێ بە مەرجی بەرهەم یا بە شەرتی ئینتاج ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە تکاتان لێ ئەکەم با ئەمە واز لێ بێنین بەڕای من بەڕای من لە پەیج و گروپەکانیشە هەچ کەسێک ئەو شتەی نووسی بە شەرتی ئینتاج بەڕای من بیسڕنەوە پێی یا پێی چاپکەن چکە نییە شتێک نییە بە ناوی ئەوە چکە کابرای با یا لێگریا لای ناگرێ ینی کابرایە سەری ینی یە چی ئەکات ئەچێ لە دوکانەکانە یا کە وەجبێ دەچێ مەجموعەیە تێر هەڵا بژێری ئەیبێتەوە ماڵێ لەوانەیە بە هەفتەیە دوو هەفتە جووت یەکا هێلکیش ئەکا لە لای ئەو دوایی بە دووقات ئەیفرۆشێتەوە یعنی ئەمە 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 ژێکێکە لەو شتانەی کە بە خێوکەر زەرەر ئەکات ئەوەی کە کڕین و فرۆشتنی پێوەکە قەت زەرەر ناکات لەبەر ئەوە هاوڕێیان تکاتان لێ ئەکەم تکاتان لێ ئەکەم با ئێمە دوورکەوینەوە لەو جۆرە هەڵوێستانە لەو جۆرە بڵین قسانە کە ئەکرێت باڵندە بە شەرتی بەرهەم ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە باڵندە شتێکە کە تۆ لەوانەیە ئێمە زۆر جا خۆشمان لێمان بەسەر هێنا هاتووە نەمانگەیانەتەوە ماڵەوە مردووە لە ڕێگا بردومانەوە ماڵەوە بەیانی سێمان کردووە مردووە هۆکار زۆر زۆرە بۆ ئەوەش مانای ئەوە نییە کابرات هەڵی خەڵەتانین یا دەستی بڕیوین ئەمە ڕۆح لەبەرە ئەمە شتێکە بەدەست کەس نییە وکوتمان تکا ئەکەین ئێوەش هەموو هەر یەکە ئەوەی دڵسۆزە و ئەوەی یەکێک نییە لەوانەی کە ئەیەوێت بڵێن هەلپەرست بێ بۆی ئەم وشانە فێڵ کابرا سەیرەکەی لە ماڵەوە 50 جووتی هەیە سی جووتی ئێمە هەمومان برا هەموو یەکتریە ناسین لەو سی جووتەی لای خۆی پێنج جووتی ئینتاجی هەیە تەنها پێنج جووتی ئینتاجی هەیە 25ەکەی کەی تا ئێستا بەرهەمی لێ نەگرتووە هەموو ڕۆژێ بۆ نمونە یاخود ماوە ماوە مەسەن بڵین بێچووی پیشانەوە ئەمە مەرج نییە ئەمە هەرچی تەیرە لایەن بەڕێزە ئینتاجی هەبێت یاخود لەوانەیە لە لای خۆی بەڕاستی ئینتاجی هەبێ بەڵام بێتە لای تۆ مەرج نییە تۆ ئینتاجی لێ بگری لەبەرەوە تکا ئەکەین تکا ئەکەین با ئێمە هەمومان هەر یەکە و لە شوێنی خۆیەوە هەڵمەتێ بکەین بۆ ئەوەی وردە وردە بتوانین هەنگاو بە هەنگاو بتوانین ئەم دیاردانە لە ناو بەرین نەیهێڵین کەسێک کە ئەوێ باڵندەیە بکڕێ با هەمومان پێکەوە یارمەتی بین بە بتوانین بە سراحەت قسە بکەین ینی وا نەبێت کە ئەگەر ئێمە ڕاستیەک بڵین کەسێکی کە پێی ناخۆش بێت با ئێمە هەوڵ بین کارێ بکەین کە ئەم ئارەزوە جوانە زیاتر بەرینە پێشەوە هەچ کەسێ پرسیار یا شتێکی بێ دەربارەی ئەم بابەتە من لە خزمەتانام اهلا وسهلا حبیبی ئەقکافی بعد عمرو ڕەنجدەر محەممەد ئەبە سلااو سلااو لە بەڕێزیشێ ئیدریس ئەحمەد لەبەر کامێرا مەبەستی لە کامێرە چییە؟ بێستون ڕەشید سڵاو کاک سۆران کاردیناڵ هەیە لاتان بێستون ڕەشید وەڵایی کاک بێستون دەتوانی بچی سەردانی دوکانی کاردیناڵ بکەی وازام لێتی حەسەن ڕەزا سڵاو لە سڵاو لە بەڕێزیشێ مصطفى بابا طبعا ممكن رقم موبايلك اني من كركوك اريد اخابرك حبيبي اخ مصطفى اني بالمانيا حاليا اي شيء اقدر عليه اني بخدمتك تقدر تكتبه هنا. ئەی عەدنان سمۆ سڵاو لە بەڕێزی شرکاکە عەدنان گیان فازیل زۆر ڕاستە برام دەست خۆش بێت سەری تۆش خۆش بێت کاکە فازیل گیان عەدنان سۆن سەردار شیت ئەلیاس یوسف کامەران بڕوا سڵاو لە سڵاو لە بەڕێزیشی کاکە بڕواگیان کاک محەممەد عوسمان حسێن سڵاو لێ بێت کاک سۆران بەڵێندا ئەگەر دەرکەو دەنوکی زۆر درێژ بێت و دەنوکی بۆ نەکرێتەوە چارەسەری چییە ئازیەت نەبێت دەنوکی بۆ نەکرێتەوە کاک محەممەد ئەگەر باڵندە بێت دەنوکی بکرێت هەنێ باڵندەیە لە ڕێگەی نەقسەوە یاخود لە ڕێگەی خواردنی هەڵەوە وای لێ دەنوکی زیا ئەبێت ئەبێ بۆی بکرێت چکە ئەبێتە هۆکاری ئەوەی کە نەتوانێت بە باشی خواردنەکە بڵین دانەکە بشکێنێت لەبەرەوە وا باشترێکە دەنوکی بکرێت ئەبێت دەنوکی بۆ بکە یاخود بۆی ڕاست بکرێتەوە. ڕەنجدەر محەممەد چاو ماچەکەم کاکە ڕەنجە جامنیش ڕێزم هەیە بۆ هەمووتان کوڕە مەلیک مەرحەبتێن یوسف کامەران هاوڕاز غەریب بەڕێزم شوێنەکەت لە کوێ کاکە هاوڕاز هاوڕاز غەریب گیان شوێنەکەم لە ماڵی خۆمانە لە ئەڵمانیا لە ناو باخەکەمانە دانیشتین سەیری تەیرەکان مەکەمەوە ئەمڕۆ ساردە نایەنە دەرەوە نازانم بۆ کاکە ڕەوەند بودی سڵاو لە بەڕێزیشە چاو ماچەکەم سڵاو لە کاکە ئیبراهیم سلێمانی سلیمان کارزان محەممەد سڵاو لەکە سڵاو لە بەڕێزیشێ جووتێ زێبرا هەیە دوو مانگە لە لامە مێکەی حازر نابێ هۆکار چییە؟ زۆر ئاسایە کاکە کارزان گیان هۆکار زۆر زۆر ئێمە لە لایزەکانی لایڤەکانی کەس شاباسمان کردووە نابێت پەرەی لێ بکەیت ئەبێت چاوەڕێی بکەیت ئیسماعیل محەممەد سڵاو لە بەڕێزیشە سڵاو لە کاکە سەفەر حاجی سەلام هاوڕێ محەممەد دەستی خۆش بۆزار دەستی ئێوەش خۆش بێ من سوپاسانەکەم هەواڵ سلڤانی بەڕای من ئەوە شتێکی درست نییە چونکە لەوانەیە باڵندە لای من ئینتاج بن لەوانەیە لە من بکرێت بە ببەت بۆ ماڵ کات گورێ تولەک بن یان خۆش بکەون لە ئەنجامی کوڕینی جەوری یان لەم کاتە لە ئینتاجدا دەوەستێت کە کاکە بەرزی من زۆر ڕاستە کاکە هەڤاڵ گیان ئەو قسەی جەنابیشی زۆر زۆر تەواوە سیما محەممەد ڕێز و خۆشەویستمان بکە ڕێزم هەیە بۆ ئێوەش کاکە سیما محەممەد گیان چاو و ماچەکەم ڕەنجەر محەممەد عەباس لاو دوو کەناری ڕێتلاکم دەوێت لە دوکانەیە یان نا کاکە ڕەنجدە گیان من لە ئەڵمانیان بەداخەوە نازانم بەڕاستی. هەیە یان نییە توانی سەردان بکەیت تۆ چاوی منی پەیوەند یوسف کاک سۆران گیان سڵاو باشترین دەرمانی سروشتی بۆ چارەسەری چەوری باڵندە چییە؟ پەیوەند یوسف کاکە پەیوەند گیان باشترین دەرمان ئەوەیە کە تۆ لە ژووری باڵندەکاندا لە عەرزەکەیا بەس ئاوی بۆ دابنێی بەڕەڵای کەی لە بەیانیەوە تا ئێوارە ڕۆژ شەو بیخەیتەوە ناو قەفەزەکە بەیانی بە هەمان شێوە بەس بە لە ماوەیەکی زۆر زۆر کەما چەورەکەی دانرێت کریاتینیش هەیە تایبەتیە بۆ باڵندە ئەویش بەڵام بەڕای من بەڕەڵاکردنەکە هەم سروشتیە و هەم زەرەریشی نیە یانی هیچ شتێکیشی نایتێ باشترین ڕێگەیە ئەردەڵان عەبدوڵڵا سڵاو کاک سۆران گەر کەسێ تەفرەیەکی هەبێ لە کەناری چۆن بیناسێ لە لە کوێ سوپاس کاک ئەردەڵان عەبدوڵڵا ئەڵێ گەر کەسێک تەفرەیەکی هەبێت ئاخە مەبەستە تەفرە چیە خۆ تەفرەکانی کەناری هەمووی دیارە ئەتوانی ئەگەر ئەگەر تۆ بتێ بەشداری پێشەنگا بکەی ئەبێ لە کۆمەڵ لە جەمعیەکابی ئەتوانی لە هەرێکێ لە جەمعەکە پرسیت تەسنیفەکەی و پێ ئەڵێت زۆر زۆر بە ئاسانی و دوایە خۆش ئەبێ بیزانی چ تەیرێک هەیە بۆی بەشداری پێ بکەیت یا ڕۆژەی کە مەعرەزەکە هەیە ئەتوانی بیبیت ئەوان پێتەڵێن چ شتێکە بڵین تەفرەکەی چییە؟ ئیسماعیل محەممەد من جووتێک تێرحەبی ئینگلیزیم هەیە ئەوە نزیکەی مانگێکە نەخۆشە سینگیتی بووە کەچی هیچ نامەیە نامەیە بۆی بەکاربێنم بەڵام هەر چاک نەبۆدان من خۆت خۆت و خۆی گفت دەکاتەوە بینەری وتی دەرزی لێ دەدەین چاک دەبێتەوە بیتەری وەڵایی کاک ئیسماعیل ئەمە یەکەم جارە من ببیستم دەرزی بیرێ لە کەناری ئەمە بەیتەری وتێتی بەڵام ئەوە بێ بیبینین شت هەیە بۆ ئەوە کە سروشتیە و ئەتوانی بۆ ماوەی هەفتەیەک بیتێ سوودی لێ بینێ باڵندەکە ئەبێ بزانین هۆکارەکەی چیە تاوەکو بز پێشە بڵین چارەسەرەکەی چییە مامۆستا گیان کاک سەفەر حاجی سەلیم سەلام خورما خۆرە لە چ قەفەزێک دانێی بۆ بێچوو لە قەفەزێکا 60 بۆ 6 سانتیمەتر بەرەو سەرەوە زۆر زۆر باشە ئێمە کاگەردی سێ ساڵ چوار ساڵەمەوە پێش لە قەفەزێکی مەسەڵین 60 بۆ 70 سانتیمایی کە کەناریشتی تێکرێەوەی ئەکرێ بە دوو بەشەوە بێچووی لێگرتووە سڵاو سڵاو لە کاکە لە وەستا کارزانیش نزار غالیب کە ئەگەر باڵندە نەچێتە قۆناغی تولەک هیچ کێشەی هەیە یان وە بەردەوام تاجی دەبی کاک نزار غەلیجان ئەو باڵندەی نەچێتە قۆناغی تولەک وێنی ئەم باڵندەیە سروشتی نییە تەندروست نییە ینی باڵندەیەکی تەندروست نییە یعنی ئەم باڵندەیە کێشەی هۆرمۆنی هەیە یعنی ئەم باڵندەیە کێشەی زۆر گەورەشی هەیە چکە قۆناغێکی تولە قۆناغێکی تەندروستە کە ئەبێ باڵندە پیا بڕوات بەتایبەتی لە دوای جووتکردن ئەبێ پیا بڕوا گە پیا نەڕوانی ئەم تەیرە ئەم باڵندەیە باڵندەیەکی تەندروست نییە مەخاب کاگونەر مەخابن چۆنی خاڵە سۆران چاوەکە ماچەکەم کاکە و نەرجان رێکمێ باجینگ نزی بە چەند کات جووت لە ئەبن بن لە سەرو ساڵەوە زۆر زۆر باشە یاخود دەمانگ بەرەو سەرەوە تا زیاتریش بێ باشترێکە ئەگەر نێرومێکەش فول بن کاتی بۆ نیە توانی ئەگەر فول و ئامادە بن یەکەم ڕۆژ خستنە لای یەکیان ئەتوانی ئەتوان جوور ببن ئێستا وای لێهاتووە ئینتاج نەبێت و کاکە ئەژی نەوزاجان کاکەت ئەژیژان سڵاوت لێبێ ئێستا وای لێهاتووە ئینتاج نەبێت بە شەر پێی نافرۆشێ لێو ناکڕێ منیش لەگەڵ ئەوەیام بە شەرت باڵندە نەفرۆشرێت هەموومان باڵندەمان هەیە تا ئێستا ئینتاجمان لێ نەگرتووە بەس لای خۆمان یەکسەر کاکە ئەژی گیان من پێم خۆشە کە بەڕێزیش بەشداری ئەمە کردووە ئێمە من زۆر زۆرم یەکەم کەڕ یەکەم کەس کاک ئەژی ئەوەی کێشەی تووشە بێ ینی بەڕێزتی بۆ نمونە کە تەیرەکە ئەفرۆشی و کوتمان بۆ هۆکار زۆر زۆرە بۆ ئەوەی کە تەیرەکە ئەبا ئەگەر بە هێلکە و بێچوش ئەو بیبا لای تۆ کە بردە لای خۆی هۆکار ئەمەنە زۆرە کە لە لای ئەو نەت یا بڵین هیچ نەبێ لە ماوەی چەند مانگێکا هێلکە و هێلکە نەکاتەوە جاریکە یاخود تەلقیح نەکات یاخود مێکە هێلکە نەکاتەوە یاخود هێلکە هەڵنێنێت یاخود هێلکە بێچوو بەخێو نەکات زۆر هۆکار هەیە کە ئیگوێز ئەیبا لە لای تۆ یا کە ئەبێتە هۆی ئەوەی کە لە لای ئەو ئینتاج ناکات هیچ نەبێ بۆ ماوەی چەند مانگێک. ئەمە ئەبێ بەتە کێشە دوایی ئەڵێ چی ئەڵێ دوور لە ڕووی توانی کاک ئەژی گیان دوور لە ڕووی تۆ ئەڵێ کاک ئەژی هەڵی خەڵەتانم فێڵی لێکردم تەیرێکی یامێ بە شەرتی ئینتاج یا هێلکەی هەبوو هێلکەی لە ژێراوم بردمەوە لای من هێلکەی نەکرد یاخود بێچووی هەبوو لای من هێلکەی نەکردەوە ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەیە ینی بۆ هەردوو لا کێشەیە کابراش کە ئیبا ئەو بە خەیاڵی خۆی وا ئیبا ئەمەی تر هەفتەیە دە ڕۆژە دوو هەفتەیە سێ هەفتەیەکەیە لای ئەو هێلکە ئاکاتەوە سەیرەکەی هێلکە ناکات یاخود لەسەر هێلکەی لەسەر هێلکەکان نانیشێتەوە هێلکەش ناکاتەوە ئەمە کێشەیەکی زۆر گەورە دروستەکە بۆ هەردوولا یعنی ئەمەی کە ئێمە باسیەکەین هەم بۆ بەخێوکەر خراپە هەم بۆ شێکەی فرۆشێت بۆ هەردوو لا خراپە چکە بەخێوکەرەکەش کە ئیکڕێ بە حسابی خۆی وا ئیکڕێ دەڵێ من ئەیبەمەوە مانگە دوو مانگیکە ئینتاجمە بێ بەڵام وا نابێت سەیرەکەی شەش مانگ لەلایە بێ هیچ ئینتاجی نیە و کاتاڵێ وڵا ئەوەی یایمێ دوور لە ڕووی جەنابتان دوور لە ڕێموتان ئەڵێ درۆی لەگەڵا کردم یا فێڵی لێکردم ئەمە بێتەوە ئەوەی کە سیقە نامێنێت کە سیقەش نەما وای لێ بازار هەمووی ئەڵێ من بە شەرت ئەمەوێ بە شەرت ئەمەوێ شەرتیش چییە کابرا ئەیاتێ یا ئەیکا یا نایکا نەیکردەوە دوای سێ مانگ ئەم پارەکەی خۆی وەرگرتووە ئیشی پێکردووە ئەوەی کردووە دەی وەرگرێتەوە بە پاری وەڵام کێشە ئەمە کێشەیەکی گەورەیە کە لەم کەین و بەینە هەم بەخێوکەرەکە سێ مانگ چوار مانگێک لێ ڕۆشتووە هەم ئەوشی کە فرۆشتێتی لەوانەیە ئەو ڕۆژە کە ئەو تێرەکێنێتەوە پارێ نەکاتەوە ئەمە بۆ هەموو لایەک زەرەرە کاکە ئەژیژە منیش ئەزانم بۆیە حەزم کرم لای بکەم زۆر سپاس دەکەم و دەست خۆش بێ و بۆ ئەو بەشداری و کاکە ئەژیجان پەیوەند یوسف دەست خۆش بێ زۆر سپاس دەستی ئێوەش خۆش بێ کاکە پەیوەند سڵاو کاکە عەدنان سمۆک سڵاو کاک سۆران مولتی ڤیتامین لە هەفتەیەک دوو جار بەڵام بۆ یەک منهل 100 ملیم چەند غرامی تێ ئەەکەی عەدنا کاکە عەدنان سمۆ ئەگەر باسی سیڤیتەکەی ئەتوانی یەک غرام بکەیتە 100 ملیمەوە ئەگەر دوو لە هەفتەیەکا دوو جار بیانەیتێ یعنی یەک غرام بۆ 100 ملیم ئاو کاکە هاواری هاوڕێ محەممەد کاک سۆران لای بکە لەسەر کۆتر ئێستا چیان لێ بکەین کاکە هاوار بەسەر ئەو دوو چاوم کاک هاوار گیان من لە خزمەتانام لەسەر کۆتر تۆزێک کێشەیە لەبەرەوەی بەڕاستی کۆتر و زۆر ینی بچمە ئەوەنە ئێمە مەجای تێری بچووکمان نییە ئێستا بچینە بواری کۆتریشەوە تۆزێ بەڵام ئەگەر هەوڵ بم حەج کا دەچوومە لای کۆترەکانی شەڵا ئەگەر پێم بکرێت بەسەر و دووچاو ئیسماعیل ئوم محەممەد کاک سۆران ئێسیشانەکانی چەوری چین کاک ئیسماعیل ئومێد محەممەد کاک ئیسماعیل ئێمە بابەتێکمان لەسەر چەوری بڵاو کردوێتەوە چەوری دوو جۆری هەیە جۆرێکی زۆر زۆر باشە جۆرێکی زیان بەخشە باسمان کردو بابەتمان هەیە لەسەری ئەگە بیرم خەیتەوە دوایی لینکەکەی بۆ دانێن بەسەر چاو سڵاو سڵاو لە کاکە ڕەون سمۆ ئێم سمیک سڵاو مامۆستا گیان سڵاو بەڕێزیشێ ببورە ئەو داوایە دەکەم بەس پێویستم پێتە لە سنجەر ڤیدیۆی تێرەکەم لۆ بنادی باڵی تەواو نییە ئەگەر کرا سێریکی سوات دەکەم ئەگەر کاتیش بەسەر و دوو چاوم کاکە ڕەونجان ئەو خەمەسە سەر و سەر چاوم کاک مەسعودجان سڵاو لە کاک سۆرانی دڵ و گوڵ سڵاو لە کاکە مەسعودی چاوەکەمی قوربانە بم زۆر سپاسەکەم ئازاد محەمەد بۆچی باجی ئینتاجی باش نییە بە شێوەیەکی گشتی چی بکرێت بۆ ئەوەی ئینتاجی باش بدات یاخود جووت بێت هۆکاری چییە باجیەکی ئینگلیزیم هەیە دەلتولەک ساب ناکات جۆرە سەوزەوات و سلاک خواردنی باشی پێ ئەدەم کاکە ئازاجان ئێمە باسی هەمان کردووە شتێک نییە ناوی ئەوە بێ بڵێ بێچووی لێنەگیریا بێچوی قرس لێبگیرێ کێشەکە لە چەند شتێک هەیە کە لە کوردستان بۆ نمونە بووکە سوورە یاخود بادجی ئینگلیزی یاخود کۆمەڵێ باڵندە هەیە کە خەڵک ئەڵێ بێچووگرتن لی زەحمەتە ئەویش هۆکارەکەی گەڕێتەوە بۆ ئەوەی یەکەم ئێمە زۆرترین ئەو تێرانەمان بۆیەتە کوردستانەوە کە لە دەرەوەی وڵات دێت کە بەکەڵک نەماوە یا کێشەی هەیە یا هیلاکە ئەمە یەکەمین یا تەمەنیان زۆرە دووەمینی خواردنی بادجی ئینگلیزی جیاوازە تێکەڵی تایبەتی خۆی هەیە ئەبێ ئەو تێکەڵی بیرێتێ هەروەها بێ هەرزنی شوڵی بیرێتێ ئەبێ سریلاکی بیرێتێ ئەبێ کۆمەڵێک کانزا هەیە بۆی دابین بکەی ئەبێ قۆناغەکانی خۆی هەر چوار قۆناغەکە قۆناغی تولەک و پشوو ئامادەکاری و جووتبوون بە تەواوەتی ببینێت لەبەر ئێمە باڵندەیەکە دروست کراوە ینی ئەتوانین کە بڵین وەچەیە یاخود تەفرەیە بەڵام لای ئێمە کە هێتە لای خۆمان یەکسەر ئێمە بیر لەوە ئەکەینەوە جووتی بکەین یا ئەوەی بکەین یا پەلەی ئەومانە هەچ کەسێ شتێ بڵێت ئێستا تا بەڕێز ئەڵێ ئەڵێ چەنەها جۆر ڤیتامینات و شتم تاقی کردوێتەوە نەخێر ئەمە هەڵەیەکی گەورەیە چکە هیچ خۆراکێک یعنی من زۆر جا قسەیەکەم کە زۆر زۆرم پێ سەیرە بەخێوکەر ئەوەی کە بەلایەنی کەمەوە 50 جووتی هەبێت بە ساڵێکی کامل یعنی بە یەک ساڵ لە یەکی یەکەوە تاوەکو یەکی یەکی ساڵی داهاتوو ئەو کاتە ئەگاتە ئەنجامێک کە بڵێ من خواردنێک هەیە باشە یا خراپە. یە بەڵام لای ئێمە وا نییە کابرا سەیرەکەی یەک جار بەکاریە ناوە لە خۆیە دیعای دنیای بۆ کاڵێ باشترین خواردن یا ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە کە ئەبێتە یەکێکە لەو هۆکارانەی ئەبێتە هۆکاری ئەوەی کە خەڵک لە زۆر باڵندە بێچوو نەگرێت کاک سۆران ئەوە کەویەکم هەیە زانین کەسمان بین نەچووە سپاس بۆ تۆش کاک کاکە ئەژی یان جووتێک تێرحبیم هەیە کە دەکەن نا ئەوەمان باس ناری پرسیارەکان با دوور نەکەینەوە برام شی بۆچی بە ئا گەشتینە ئێرە کاک سەفەر حاجی سەلام ئەی مامۆستا گیان لە قەفەز تیر و حب ئەبێت دارەکان دار نەخ لەوە نازانم لەوە شا بە تاکیدی ئەبێت من لە شەیدانی سەرچنار بینیم برادێک لەوە بێچوی لێگرت بوو بەڵێ لە قەفەزە دارەکانی خۆیانە ئەوەی کە دارە ڕۆز ڕۆمان هەولێر سڵاو لە بەڕێزیشت کاکە ڕۆمان چالاک فازی سڵاو لێ بێ سڵاو لە بەڕێزیشت برام شی کاک بۆنی بۆنی خۆش برام شی شوور چەند کەم نابێت برام باشە برام شی ژوور بۆ کاتی جووتکردن نابێت لە پەنجا کەمتر بێت و نابێت لە شەستیش زیاتر بێت بۆ جووتکردن بەڵام لە کاتی تولەکە ئاساییە چونکە لە کاتی تولەکە شێ زۆر گرنگ نییە هەواڵ مامۆستا بەڕای من ئەم دیاردە لەوەیە بە دیاو چونکە هەندێک بە خێوکەر و دوکانی باڵندەفرۆش فێڵ لە خەڵک دەکەن کاکە ڤاڵسلڤانی و کوتم دەستخۆش کێشەکە لەوایە بەگشتی من بڕوا ناکەم فێڵ بێت بە دەردی کاک ئەژیش وتی کابرا پێی خۆشە تۆ بڵێن بە شەرتی ئەگە پێی نەڵێ بە شەرتی ئینتاج نایکڕێت ڕاستی شەکات یعنی ئەمە دیاردەیەکە ئێمە بێن نەیهێڵین ئەمەش ئەرکی سەرشانی page و گروپەکان و هەموو یەکێک لە ئێمەیە یعنی تۆ شەرت کە ئەڵی بە شەرت تۆ کە شووتیەکڕیت ئێمە شووتیەکڕین ئەڵێ بە شەرتی چەقۆ مەبەستی لە چییە لە شەرتی چەقۆ یعنی لەبەر چاوی خۆ شووتەکە و بۆ دەتەکاو دەریەکات سوورە سوور نییە بەڵام تۆ باڵندە بە چۆن بە شەرتی چەقۆی فرۆشێنی بە شەرتی ئینتاج ئەمە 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 ئەوەیە کە ئێمە داوایەکەین لە ڕێگەی page و گروپەکانەوە لە ڕێگەی بەخێوکەرە دڵسۆزەکانەوە ئەوانەی بەڕاستی مەبەستیانە کە ئێمە بگەینە ئاسێکی ڕۆشنبیری وا کە بەڕاستی ئەو ئەو شانە بەکاربێن یا ئەو قسانە بکەین کە قسەی زانستی نە قسەی هەڕەمەکی لەگەڵ ڕێزما شتێک نییە بە ناوی شەرتەوە بێ هەمومان پێکەوە هەوڵ بین ئەم شتە بە یەکەس و دوو کەس ناکرێت. مامۆستا فەرمان جووتێ زێبرام هەیە هەموو جارێک یەلکە دەکەن چی تر ناکەن تەمەنیان ساڵەکە هۆکار چییە چارەسەر مامۆستا فەرمان ئەڵێ جووتێ زێبرای هەیە ئەڵێ هەموو جارێ دوو یەلکاکەن ئەوەی چێکە لە هۆکارەکانی ئەوەی کە زۆر جار باڵندە لە پێشوەخت جووت ئەکرێ مێکە یەلکاکە ئیتر لە دوای یەلکەدانی خەلەلی تێ ئەکەوێت زۆر جاریش تەمەن دەوری هەیە تەمەر بەڵام جەناب ئەڵێ ساڵێکە لەوانەیە زیاتر ئەوە بێ یاخود نەقسی کالیسیۆمە زۆر جار نەقسی کالیسیۆمیش بێتە هۆکاری ئەوەی کە مێ هێلکە کەم بکات جوتی زێبرامی هەموو جاریەک ئەوەمان وەڵام مایەوە کاک نزاغە جوت زێبرا یەک یا تێرە حب لە ناو قەفەز ئینتاج دەکات ئایا هۆکاری ئەوە بە تەنیا یعنی تەنیا یەک جووت دەوری ئەوێ یا ئینتاج ناکات جووت زێبرا یەک یا تێرەحب لەناو کاک نزامن تێ ناگەم مەگە مەبەستەوە بێت زێبرا و تێرەحب بە یەکەوەدانی باشتر نەبێت بە مەرجێکە کە قەفەزەکە گەورە بێ ئاسایە سەمو خۆم زێبرا و تێرەحبم داناوە بەس قەفەزەکان زۆر زۆر گەورەیە بڵێن قەفەز نییە ئەمە مەتێری پێڵێن بە کوردی بە عەرەب بە هەولێری ئەسلاکی ئەسلاکی پێڵێن بڵێن ژووری گەورەیە بەڵام دایمە بۆیە لە قەفەزا ئینتاج باشتێکە لەبەرەوەی بەرهەم باشتێکە لەبەرەوەی ئەزانی لە سە تا سەد ئەگەر کێشەیەکە بێ ئەیزانی لە کامیانەوەیە بێچۆکان بێچووی دایک چ جۆرێکە زۆر هۆکاری باسمان کردو کە باڵندەر بە جوت جووت کرێ باشتێکە کاک ڕژدی ڕەواندزی سڵاو لە بەڕێزیشت بتەوێت کەناری جووت بکەیت بە نمونە نێرێک لە شوێنێک دەکرێ مێیەک لە شوێنێکی تر هەردووکیان حازر ڕاست لەگەڵێکیان بەڵێ زۆر زۆر ئاساییە کاک ڕژدی ڕەواندزی زۆر زۆریش ئاساییە کە جووتێک باڵندە جووتکەی هەریەکەیان لە شوێنێک بێ شەر نیەکتریان بینی بێت زۆر زۆر ئاسایە گرنگ ئەوەیە ئەم دوو تەیرە ڕات بێتن یعنی بە جەوی ژوورەکە یعنی تۆ کە لە شوێنێکەوەی هێنی نەبێتە هۆکاری ئەوەی کە ئەم تەیرانە بۆ نمونە و گوتمان ئەوە بێت بڵین یەکتری نەناسن یاخود. نەزانن مەسەن بڵین ئەمە کوێ کوێن یا مەبەستمان لە پلەی گەرما و لە ڕووناکیەکەیە ئەگینا ئەگەر ڕاهاتبێت لەو ژوورە یاخود بە عینەن جۆ بێ زۆر ئاساییە ئەتوانی بەیەکەوە ئەکسەر جووتیان کە ئێمە خۆشمان هەروەکەین لێرە ئێمە تێرەکان زیاتر لە دەرەوەن نێرەکان یا مێیەکان ئەوانی کە لە ژوورەوە بن بۆ ئامادەکردن دوایی نێرومێنی لێرە نێرەکە و مێکانێنین بێکەوە جووتیانەکەین کاکە ئەژی گیان سوپاس بۆ تۆش کاک سۆران لە جێی خۆیا بوو ئەم لایبە من لەسەر ئەم لایبە تۆوە بە شەرت تیر نەفرۆشم لای خۆم کاکە ئەژی گیان دەستی خۆش بێ سوپاس بۆ تۆش ئەمە کارێکی زۆر زۆر باشە ئەمە وکووتمان ئێمە چەپڵەیەک بەدەست چەپڵە بە یەک دەست لێ نایرێ کاکە ئەژی ئەبێ ئێمە هەوڵ بین ئەمە بیکەین بە ڕۆشنبیر یعنی سەقافەتێک یا ڕۆشنبیریەک لە ناو بەخێوکەرانە هەمویان ئەمە تێبگەن یعنی ئەمە کاری بەس من و تۆ نییە بە تەنیا ئەبێ هەمومان پێکەوە ئەم بڕیارانە بین ئەمە زۆر زۆر گرنگە یعنی هەمومان پێکەوە هەر یەکەو لە لای خۆیەوە page و گروپەکان بە تایبەتی ئەبێ هەوڵی ئەوە بن شت بە شەرت کە یەکێ وتی بە شەرت با ئەدمینەکان بڵێن بێن قسە بکەن بڵێن شەرتی چۆن چۆنی یعنی شەرتی وتمان ئەمە شوتی نییە چەقۆکەی و بۆ لێبا و دەری بێنێ بڵێ ئەمە سوورە یا سپیە یعنی ئەمە شەرتەکەی چۆن چۆنێ لای تۆ هێلکەی کردووە بێچووی کردووە بەڵام ئەم ئەیبات ئایا شەرتی تۆ چی ئەی بەوەی کە ئەم بردێ لای خۆی تولەک نەکات بڵین هۆرمۆنەکانی نەگۆڕێت تووشی نەخۆشی نەبێت کێشەی دروست نەبێت تووشی ئێرهاق نەبێت جەوەکەی بەدڵ نەبێت ئەمە هەمووی هۆکارە کە ئەم تەیرە لە هێلکە بکەوێتەوە یا هێلکە نەگا بۆ ماوەیەکی زۆر ئێمە ئەبێ وەکوتمان ئەمە ئەرکی سەر شانی هەمومانە ئێمە دەستخۆشی لە جەنابە ئەەکەین زۆ زۆر سپاسەکەین بەڵام ئەبێ هەمومان پێکەوە هەوڵ بین بۆی بتوانین ئەم جۆرە دیاردانە نەیەڵین و هەوڵ بین زیاتر بەخێوکردنی باڵندە بەرەو پێشەوە بەرین بە شێوەیەکی زانستی بۆ ئەوەی کە هەنێک کەس هەوڵی ئەوە نیانی وەکوتمان هەردوو لا زەرەرەکەن بەخوە بڕواتان بێ ئەوەی کە ئیفرۆشێ زەرەرەکا ئەوشی کە ئیکڕێ زەرەرەکات ئەمە وەکو وایتی خۆت و شانسی خۆت نەخێر با ئێمە هەوڵیەوە بین ئەو کەسانی کە تێرەکڕن تێبگەن ئێمە جاری کە باسمان کردووە گرنگ ئەوەی هەمومان پێکەوە هەوڵ بین ئەمە پەیوەندی بە هەمومانەوەیە هەمووشمان سوودی لەکەین وەرەگین بە یەکەوە دەستەکانە خۆش بە کاکە ئەژیجان هاوڕێ محەممەد کاک سۆران کەوێکم هەیە ماوەیەکی زۆر دەنگی دەنگی نووساوە بە ڕای تۆ چارەسەری چییە؟ کاک هاوڕێ محەممەد ئەگەر التهابات التهابات نەبێت یعنی ئەگەر ئەگەر سەرمابوونێکی یا التهاباتێکی بەسیط بێت بە ڕۆنگەرچەک چاکە بێ بەیانیان قەترێک یا دوو قەترە و شەوانیش ئێوارانیش قەترە یا دوو قەترێکی دەدەمەوە بۆ ماوەی پێنج ڕۆژ بزانی باشە بێت چونکە گەر التهاباتێکی مزمن بێ لەو حاڵەتا بەداخەوە بێ دەرمانی التهاباتی بەیتێ ئەنتیبایەتیکی بەیتێت ئەگەر بۆ چانەبێت ڕۆمان هەولێر ئاگامان لە کاتی یاریەکەش بێ بە قوربانتان بم ڕۆما هەولێر برام من دوو وەجبە بێچووی لێوەرگرتووە بەلام بەلام شەش مانگە هێلکە ناکەن بەس هەموو کات لە لە کاکە ڕۆمان ئەوە لەوانەیە مەسەن بڵین و کووتمان مێکە ئەمە خەتاکە لە مێکەوە پەیوەندی بە نێرەکەوە نییە لەوانەیە مەسەن گەرای دوورە لەوانەیە التهاباتی ڕیخۆڵەکانی هەبێت التهاباتی هێلکەدانی هەبێت زۆر زۆر هۆکار هەیە بۆ ئەوە زۆر زۆر ئاساییە ینی وتمان زۆر هۆکارەیە کە بۆ شتانە کە بێتە هۆکاری ئەوەی وتم تا لای خۆتە تۆ دوو جارێلکەی کردو دوای ئێستا چێتە هێلانە و هێلکە ناکا کە ئەمە زۆر زۆر شتێکی ئاساییە سلااو لە کاکە هاکانی گوڵ و دڵ چاو ماچەکەم کاکە هاکان گیان کەناری بەڵێ کاک ئەگەر کەناری بێت زیاتر و کووتمان ئەوە لەوانەیە گەرای دوور بیا گەرای نەبێت یاخود زۆر زۆر هۆکار هەیە بۆ کاکە ڕۆمان ئەگە سەیریشی کەین ئەزانی چکە زۆر جات مێ سەیرەکەی کنی تەڕ ئەوەیە بەڵام هێلکە ناکە ماوەیەکی زۆر ئەمە پەیوەندی بەوەیە کە گەرای دوورا گەرای نییە زیاترە بێەوە عیلاجی ڤیتامین دی3 بیرێ کە ئەڵێن عیلاجە بێ بەلایانی کەمەوە دوو هەفتە دی3 بیرێتێ بەجیا کە لەگەڵ نێرەکان ئەبێ بۆی گەرای نزیک بێتەوە گەر کێشەی گەرای هەبێت هەرێم شاد سڵاو چۆنی کاکچان چاو ماجەکەم کاکە هەرێم گیان من لە ئەڵقەی مریشکم دەوێت بێت بۆ شامی کاک هەرێم گیانی شەڵاگە ساڵێککە داوای ئەڵقەمان کرد من لە خزمەتان بۆ ئەڵقە هی مریشکیش بێ کێشەمان نییە چالاک فازیل ئێمە بڵین ئەڵلقەی تاوسمانە ناو بۆ هاوڕێک لاولێر 75 سند بودانەی تقریبا هزار 1100 دینار لە بین 1000 بۆ 1100 دیناری کردو دانەی. چالاک فازیل، کاک سۆران تەیرەحوب پلەی گەرمای 28 بۆ 40 بێت چوت جووت لە قەفەزا هێلکە ئەکات یان ناکات جوت چونکە شوێنم نییە نێرز بە جیادانێم و مێش بە جیادانێم کاک سۆران تەیرەحوب پلەی گەرمای 28 بێت جووت جووت لە قەفەزا کاک چالاک کەوتۆتە سەر ئەوەی کە ڕایان بێنی بەڵام 40 زۆر زۆرە سیوەشتیش زۆرە کەوتۆتە سەرەوەی خۆت چۆنە ڕاهێناون ینی لەوە پێش چۆنە ڕاهێناون سەی وایە مەسە بڵێ وای ڕێناون پلەی لە پلەی گەرمای بەڵام لە پلەی 38 و چلا بەڕاستیەوە پلەیەکە کە ئەبێ باڵندە تولەک کات نەک جووت بگرێت محەممەد ئازاد سڵاو کاک سۆران بە ئەرک نەبێت سیسکن چ جۆرە میوەیەک ئەخوات کاک محەممەد ئازاجان سیسکن هەموو جۆرە سەوزە و میوەیەکە خوا کە کەناریش ئەیخوا کە زێبراش ئەیخوات کە تێرەحوب و کە غەندوریش ئەیخوات زۆر زۆر ئاسایی و ئەوانی کە ئەیوب عەبدولقادر کەناریەکانم بێسۆکانی لێرکەیە ئەمرن هۆکاری چییە یاخود لەوانەیە هۆکاری ئەوە بێت شێو کەم بێت کە نابێت لە 50 پلە کەمتر بێت بۆ کەناری یاخود خوشک و بران یاخود بەس زیاتر هۆکارەکەی ئەوەیە کە شێو کەم بێ لەوانەیە شێو زۆر بێت کە هەردووکیانە بێ هۆکاری مردنی بێچوو ئەگەر بێچەکان بە تەواوەتی گەورە بوو بێتن و لە کاتی هەڵاتنە نەیانتوانی بێت دەرەوە ئەگەر نیوە نیوەی مەسەن گەشەی کردبێت هۆکار زۆرە بۆ لەوانەیە هۆکاری بۆماوەیی بێ لەوانەیە هۆکاری ئەوە بێ نێرومێکە خوشک و برا بن یا لەگەڵ یەکتریان نەگونجێن هۆکار زۆر زۆرە بۆ ئەوەش. بەڕێزان هیوادارم هیوادارم توانی بێتمان سوودی بە بەخێوکەران بگەێنین هیوادارم هیوادارم ئەم دیاردەیە لە کوردستانە نەمێنێ هەمومان پێکە وەکو کاکە ئەژی وتی هەر کەسە و لە لای خۆیەوە بە تایبەتی ئەوانەی خاوەن page و گروپەکانن تکایان لێکەین با دیاردەی فرۆشتنی باڵندە نەمێنێ بە مەرجی بەرهەم یا ئینتاج کە ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە چکە وای لێ هاتووە مەسەن بڵین بە دەردی کاک ئەژی وتی ئەو کەسانەی کە باڵندە نافرۆشن بە شەرت کە ئەوان ڕاستن کەس تەیرەکانیان ناکڕێت و بە پێچەوانە ئەوەی کە بە شەرت ئەیفرۆشێت تەیرەکەی ئەفرۆشرێت دوای ئەوە کە وکووتمان یاوە تا دوو مانگ سێ مانگە کە بەرهەمی نابێت ئەو سێ مانگ پارەکەی ئیسفادەی لێکردووە یاخود دوای سێ مانگ کە بوێنێتەوە بە نەخۆشی بوێنێتەوە یا کێشەیەکی هەیە یا تولەکی کردووە یاخود ئیلتیهاباتی ناوسکی هەیە یا ئەو ڕۆژە ئەو تێری کێنایەتەوە پارەی ناکاتەوە لەبەرەوە تکا ئەکەین تکا ئەکەین با ئەو دیاردەیە نەمێنێ و هەوڵی ئەوە بین هەریەکەوە لە بە جۆری و باڵندانەی بەخێویەکات بە خەڵک تێبگەێنین کاتێ تۆی تەیرێکە کڕی دەبێت چۆن بێت چۆن نەبێت بە شێوەیگەی کڕی تەمەنی چەند بێت ئەڵلقەی پێی چۆن چۆنی بێت ئەمانە هەمووی کە پێیان بڵین ینی خەڵک ئاسی ڕۆشنبیری بە خێوکەران وا بەرزکەینەوە کە خۆی کە چوە شوێنێ بتوانێت تەیری هەڵبژێرێ بەبێ ئەوەی بپرسێت ئەمە ئینتاجیا ئینتاجی نییە کاک شانۆ سلێمانی کاک سۆران بە ئەرک نەبێت پن لەسەر یان دەژین لەسەر بان دەژین بەڵێ ئەژی بە مەرجێک ئێمە و باجاری پێشوو باسمان کردو لە قۆناغی تولەکە بە مەرجێک بتانی جەوێکی بۆدا بڕەخسێنیت کە هەوای تا پەستانی زۆنی هاتوچۆی هەوا نەبێت یاخۆ هەتاو کە لیانە یا شوێنە نەبێت سێبەر بێت بچێتە ناوە یاخود ئاوی مەلایان لەبەر دەمانە بێ گرنگەوەیە بەگە بە تەدریجیە یعنی بە قۆناغ قۆناغ ڕایبێنی بەڵێ زۆر بە ئاسانی ئەژی کاکە محەممەد تاالب کوێ سڵاو لە بەڕێزیشت کاکە محەممەد گیان هیوادارم باش بی زۆر سپاس ئەکەم لەخوا بە زیابێ من باشین هەرچەندە بابەتەکە ئەوە نییە بەڵام ئەگەر کەناری لۆتینۆ بدەیت لە ئەلبینۆ نەتیجەکەی چی دەبێت خۆی وا باشترێکە ئەلبینۆ لۆتینۆ لێ بی نیوەی ئەلبینۆ تاتێ و نیوەی لۆتینۆ تاتێ زۆر زۆر ئەتیادیە ئاساییە جوتێکی تۆ بەس ئەوەیە کەناری بڵین کەناری زەردی چاوسور و کەناری سپی چاوسور زۆر ئاسایە نیوە بە نیوە ئەداتێت جوتەکرێ بە ئاسانی بە ئاسایی عەدنان سمۆ کاک سۆران غەندورەکانم خەیار و کولەکە ناخۆن هەفتە هەفتە لە پێشیاندا دەنێم نایخۆن هۆکار چی کاکە عەدنان گیان خواردنی کەیان لە بەردەمالا بە با برسیان بێ وای خۆن و ڕۆح فێریان کە بێ فێریان بکەیت زۆر بە ئاسانی فێرە بن بەڕێزان من چاوی هەمووتان ماچەکەم هەچ کەم و کوڕێکیشە بووێ داوای لێبوردن ئەەکەم هیوادارم هەموومان دەست لە ناو دەستی یەکتری بە تایبەتی بەخێوکەرانی دڵسۆز خاوەن گروپ و page ە دڵسۆزەکان ئەوانەی کە بەڕاستی مەبەستیانە خزمەتی ئەم ئارەزوە جوانە بکەن مەبەستیان بەس ئەوە نییە ژمارەی ئەندامەکانیان زیا ببێت لەسەر حسابی بەخێو ئارەزووی بەخێوکردنی باڵندە تکایە با ئێمە ئیتر ئەمە داواکاریە ئەمە پاڕانەوەیە ئەمە ئیجباری نییە بۆ هیچ کەسێک ئەمە خەڵکانی دڵسۆز بەس وەڵامی ئەم. ئەم داواکاریانە ئێنەوە کە هەوڵبەین ئەو دیاردەیە نەمێنێت لەمەو دوا باڵندە بە شەرتی ئینتاج بفرۆشرێت، هەوڵبەین ئاستی ڕۆشنبیری بەخێوکەر بەرزکەینەوە کاتێک کە ئەوێ باڵندە بکڕێت چ جۆرێ بکڕێت چ چ شتێ بکڕێ باشە تکامان وایە تکامان وایە و زۆر سپاسانەکەم کاک ئیسماعیل و محەممەد کاک سۆران لینکەکەم بۆ دانێ دەسەر چوریمە بەسەر و دوو چاوم کاک ئیسماعیل گیان دووبارە چای هەموو تام ماچەکەم هیوادارم کاتێکی خۆش لەگەڵ یارەکانە هەموو بەرنە سەر هیوادارین هەموو ئەو خۆشەویستانەی کە پێیان خۆشە ئەو تیپانەی کە حەزەکەن یەکەم بنیا بچنە پێشەوە هەموو بەدڵی هەموو لایەک بێ و کاتێکی خۆش و چاوی هەمووتان ماچەکەم و کوتمان لە هەرچکەم و کوڕێکە بوو بێ داوای لێبوردنەکەین و ئێمە شتەکانمان بە گشتیە و هیوادارین کە هەمومان پێکەوە بتوانین کارێک بکەین کە بەخێوکەران لە کوردستان بەرەو ئاستێکی ڕۆشنبیری بەرز بچن. زۆر سپاس و کاتێکی خۆش.